ئەی لە دەستنوێژە، لە دەستنوێژیشا ئەفەرمێ هەیانە لە نیەتە. جارێک نیەتێک بێنە بە دڵ، ئەگەر دڵت ئاگای لە خۆیەتی زمانیش پێویست ناکە. ئەگەر دڵت ئاگای لە خۆی نییە غافڵی، نە بە زمان نیەتەکە بڵێ یەک جار، نابێت دووی کەیتەوە بیتە مبتدع. ئەفەرمێ نەفەری وام بینیوە ئیبن جەوزی ئەڵێ وتوێتی نیەتم هەیە ڕەفعی حەدەسەکەم، بێ دەستنوێژی لەسەر خۆم لا ئەبم، نیەتم هەیە نوێژ بۆ خۆم حەڵاڵەکەم، دوای هەم وتوێتی نوێژ نیەتم هەیە بێ دەستنوێژی لەسەر خۆم لا بم، هەم نوێژ بۆ خۆم حەڵاڵەکەم، 50 جار ئەمانەی دووبارە کردوت. ئەفەرمێ ئەمە هەر هەمووی هۆکارەکەی وسبب هذا التلبيس وسبب هذا التلبيس الجهل بالشرع. ئەمە جەهلە بە شەریعەت، چونکە نیەت لە دڵایە نەک بە زمان. ئەسڵەن زمانەکە هەر نەشڵێ قەی ناکە ئەگەر دڵت هوشیار بێ، ئەوەتان ئاگا لێ بێ زمانەکە نەڵێ زۆر ئاسایی ئەگەر دڵت هوشیار بێ. زۆر کات ئەو فەرمایشتەی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەکرێتە دەلیل لەسەر ئەوەی کە ئینسان بە زمان هەر نیەت نەهێنێ. ئەڵێن ئینەما الأعمال بالنیات. ئێ باشە تۆ چۆن نیەتە هێنی؟ نیەت وەها نییە بڵێ وەڵا کوڕی خوا کە خۆ من بۆ نوێژی نیوەڕۆ هاتووم، ئەبێ لە ئەڵڵاهو ئەکبەری تەحەڕوما بزانی چ نوێژێ ئەکەی، هاتوویتەوە سەر خۆت بڵێ وەڵا من لە ماڵەوە هەر بۆ ئەو نوێژە هاتوومەوە، قبوڵ نییە. ئەبێ بزانی چ نوێژێ ئەکەی، لەو کاتەی ئەڵڵاهو ئەکبەری تەحەڕومەکەی فعلەن بزانی بە دڵت ئەمە نوێژی نیوەڕۆیە، ئەمە نوێژی عەسرە، ئەو کاتە نوێژەکەت قبوڵە و تەواو نیەتەکەت. چونکە ئێمە دوو هەڵەمان هەیە لە نوێژە، نوێژەکەت سفرەکاتەوە. یعنی ئەمە نییە قەزای هەبێت، مەسەن ڕکوع بپەڕێنە ممکنە حەلی هەبێت، بەڵام نیەت لەگەڵ ئەڵڵاهو ئەکبەری تەحەڕومە ئەم دوانە هەڵەی تێکەوت یەیتەوە ئەوەڵ کە ئەنەما نوێژ نەکرد. بۆیە ئەبێ ئینسان ئامادەگی هەبێ بزانێت چۆن نیەتەکەی ئەهێنێ. ئەفەرمێ هەندێکیان زۆر سەیری ئاوەکە ئەکەن، تووشی حاڵەتێکە بن پێش ئەوەی ئەوە نیەتەکە هەرچۆنە بوو نەجاتی بووە، سەیری ئاوەکە ئەکا بزانێ ئایا پاکە پاک نییە، جوان ورد دەبێتەوە لە ئاوەکە. طبعا هەندێک پیسی هەیە پیسە فعلا، بەڵام شەرع ڕێی پێدا. بۆ نمونە پرژی میز کە ئینسان ئەچێتە سەر ئاو، پرژێکی ورد هەیە بڵاوە بێتەوە چاو نایبینێ، بەر لاشەکێ بەر جلەکێ، لە شەرع عەفوی لێدرا. کە لە شەرع عەفوی لێدراوە ئەم کەسە بێ جوان بەخوا سەیری ئاوەکە بکەم، بەخوا و ئاوە بە حاڵ جوڵەیەکی تێکەوت، خوا احتیمالە میزی تێچوو بێ، احتیمالە پیس بوو بێ، ئەمە لە شەرع داوای ئەمەت لێ نەکراوە. ئەوەی کە چاوت نایبینێ ئیتر لە شەرع بڕیاری لەسەر نەدراوە، تەواو ئەو ئەوە بڕیاری پاکی بۆ ئەدرێ، پیسیەکە تۆ نەبینیوە، بە دیاریەوە دامەنیشە تا بزانی بەخوا بە تۆزە بنیشە بزانم پیسی هەیە پیسی نییە، دەست نوێژی خۆتی پێ بگرە و تەواو. ئەفەرمێ فەتوای شەرع ئەبەو شێوازەیە، ئەسڵی ئاو پاکە، احتیمالات هەڵناگرێ، احتیمالە پیس بوو بێ هەڵناگرێ. ئێمە شتێکمان هەیە لە شەرع، یەقینمان هەیە لەگەڵ شەکە. یەقین قەت بە شەک لا ناچێ. حتا ئێستا تۆ دەستنوێژت هەیە، گومانە هەیە ئەرێ دەستنوێژەکەم شکایە نەشکا، ئەو شکایە نەشکایە ناخوا لە شەرع، دەستنوێژ هەیە و تەواو. چونکە شەک ناخوا لە بەرامبەر یەقینە، چونکە تۆ بە یەقین دەستنوێژێ گرتووە. ئەو شەکە چی هێناوتەتە ئاراوە؟ شەرع حسابی بۆ ناکرێ. ئەسڵی ئاویش پاکە، هیچ مەجالێ بۆ احتیمالات ناهێڵێتەوە. ئەڵێ هەشیانە ئاوی زۆر زۆر سەرفەکە. ئەفەرمێ لە ئاو زۆر سەرفکردنە چوار گوناهت تووشەوی، ئاگات لێبی. یەکەم ئیسرافەکەی لە ئاوەکە، دووەم عومری جوانت بەزایەکەی لە شتێکە نەواجبە نە سوننەتە بەڵکو بدعەتە، ئینجا زیادەڕەوی ئەکەی لە ئاستی شەریعەتە، شتێ شەریعەت پێیدا ناوی ئەڵێ قەناعەتم پێی نییە، قەناعەت بە شتێ ترەکەی غەیری شەریعەت. ئینجا ئەچیتە ناو ئەو شتەوە، ئەو فەرمایشتەی پێغەمبەرەوە صلی الله علیه وسلم کە نەهی کردووە، ڕێک قسەی ئەو ئەشکێنی کە نەهی کردووە بە سەریح کە نابێت لە سێ زیاتر بەکاربێنی، تۆ نەهیەکەی پێغەمبەرت صلی الله علیه وسلم شکاندووە. ئەفەرمە جاری وا هەیە ئەوەندە دەستنوێژەکە درێژەکاتەوە، کورە نوێژەکەی ئەفەوتێ، هەندێ جار فەضیلەتی جەماعەت، هەندێ جار فەضیلەتی یەکەم کاتی نوێژ هەمووی لەدەستەدا. دەی ئەمانە هەمووی تەلبیسی ئیبلیسە، ئاگات لێبێ کە لە عیباداتا تووشێ ئەبێ. هەندێ جار وەهای لێت کە نوێژەکەشی قبوڵ نابێ، چونکە ئەو لە ناز ناخی خۆیە ئەڵێ مادام من نوێژەکەم عیباتی نوێژ مرتبطە بە دەستنوێژەوە، زۆر گرنگی ئەدا بە دەستنوێژەکەی. هەندێ جاریش لە ئەخیرە وەهای لێ کە نوێژەکە لە کاتی خۆی دەرچوو، نوێژەکەشی دروست نەبوو، یان نوێژەکەی بە پەلەپەل ئەکا ئەوەندە کاتی نەماوە کە جێبەجێ بکە. ئەفەرمێ ئەگەر هەر یەکێک لەمانە سەیری ئەم کردەوە و حاڵەی خۆیان بکەن، مخالفەی پێغەمبەریان کردووە صلی الله علیه وسلم، زیادەڕەویان کردووە، تووشی وەسواسی بوون. هەر ئەم کەسە ئەگەر بێت سەیری کەی سەیرەکەی گوێ بە گوناهەکانی تر نادا، لێرەوە خۆی تونوتۆڵ کردووە لەولا دائەنیشێ بە ڕیز غەیبەتێ بۆ ئەکا، بە مەنتیقە غەیبەتێ بۆ ئەکا. ئەفەرمێ ئەبێ ئاگای لێ بێ، زمانی لەم لاوە ناپارێزێ لەو لاوە خەریکی ئەم، ئەمە شەیتان خەڵەتانوێتی. بۆیە شەیتان دائیمە ئینسان ئەخەڵەتێنێ بەوەی شتانێکی بچووکی لێ گەورەکە، گەورەی لێ بچووک ئەکاتەوە. ئەوە فێڵێکە لە فێڵەکانی شەیتان کە تێی کەوتوو.